سڵاوێکی دووبارە لە ئێوەی ئازیز و خۆشەویست. جا با پرسیارێک لە ڕەوەند بکەم. ڕەوەند فریا کەوتی بۆ 2023 پلانێک دابنێن یا فریا کەوتن کە فریا کەوتی تەبعەن، بەڵام ئایا وا بووە توانی بێتت هەندێک لە پلانەکانت بۆ ئەمساڵ جێبەجێ بکەی، بەدییان بهێنیت یان هەنگاوێکە بۆ ناوێ؟ بەڵێ بێگومان من زۆر حەز بە دانانی پلانەکەم، بەڵام هەندێک جار پلان دائەنێی بۆ شتێک بۆ ژیانی خۆت یا بۆ شتێک کە سبەینێ بیکەی یا بۆ شتێک کە ئەڵێی من تەواو لەم ساڵە ئەم شتە ئەکەم یان ئەم شتە ناکەم ئیتر تەواو دەستبەرداری ئەم شتە ئەبم ئەمەش جۆرێکە لە پلان. بەڵام هەندێک لە شتەکان بەڵێ جێبەجێ ئەکەیت، هەنە لە شتەکان ئەتوانیت وا سەیتەرەت هەیە بەسەریا، بەڵام هەندێکیشی دەسەڵاتی خۆت نییە کە گفتوگۆیەکەین دواتر دەستی خەڵک کەسانی تر یەتە ناو شتەکەوە هۆکارێکە ینی خۆ ئەوش بە مەبەست نییە بەڵام ئیتر ناتوانانی ئەو شتە کە پلانت بۆ داناوە جێبەجێ بکەیت. وایە جا مادام باسی پلانمان کرد ئێمە لە تەوەری ئەم بەشەمان قساکەین لەسەر گرنگی پلاندانان و ئەوەی کە ئێمە چۆن بتوانین لە ژیانمانا پلانمان هەبێت، سەرباری ئەو بۆچوون و دیدگایەی کە لەلای خۆمان لەبارەی پلاندانانەوە هەیە، زۆرێک لە کەسەکان ئەڵێن کاتێک پلانێکم داناوە، ئەوەی کە من لە خەیاڵم بۆم داناوە هەمووی هەڵوەشاوەتەوە، هەر بۆیە ئیتر ئەترسێت لەوەی کە پلانێکی هەبێت، ئەڵێ داومە بەدەست قەزا و قەدەر و لەگەڵیا ئەڕۆم عەیبیشم نییە، بەڵام بەڕاستی ئەگەر ئێمە پلانمان هەبێت، quality ژیانمان چۆن ئەگۆڕدرێت و چۆن سەر باری ئەم هۆکارە دەرەکیانەی کە ڕەوەند ئاماژەی بۆ کرد، ئەو تەمبەڵیەی کە لە زۆرمانا هەیە و وامان لێکات هەنگاوەکانمان سست دەکاتەوە، هێشتا بتوانین ئەگەر پلانێکمان دانا جێبەجێی کەین و چۆن ئەبێ بەڕاستی پلان دابنێین. بۆی کە لەسەر ئەم بابەتە بدوێین بە میواندارەتی بەڕێز دکتۆر ئەرسەلان سەیدزادە دکتۆرا لە گەشەپێدانی مرۆیی لەسەر بابەتەکە زیاتر گفتوگۆکەین. دکتۆر گیان سڵاوت لێبێ بەیانی باش. بەیانی باش دکتۆر بەخێر بێیت. بەیانی ئێوەی بەڕێز باشتر. جا منیش پرسیارێ لێ بکەمەوە لە کاک ڕەوەند، ئەو پلانەی کە تۆ داتنا کاتەکەیم پێ بڵێ بۆ چەنێ داتنا؟ پلان یەکێک لە پلانەکان بۆ نمونە بڕیاری ئەوە مابوو کە دەستکەمەوە بۆ وەرزش باشە بەڵام نەمتوانی بە هۆکاری ئەوەی کە هەندێک کاری ترم بۆ دروست بوو نەمتوانی لە سەرەتای ئەم ساڵە لە سەرەتای ساڵی 2023 من دەستکەم بە وەرزش بەهۆی ئەو کارانەوە کە بۆم دروست بوو نەکرا. ئەی بە دی بیت چی بووە؟ یەعنی کە تۆ بە ئەی بۆت نەکرا پلانەکەت دانا ئەی باشە لە بیا چی ئەکەی؟ دکتۆر ڕاست ڕاستیت پێ بڵێم لێت نەشارمەوە هەموو ئەم هەفتەیە نا هەفتەی داهاتوو یا ئەم مانگە نا مانگی داهاتوو هەتا گەشتە مانگی 10 و مانگی 10 دەستم پێ کرد. جا من ئەمەوێ بە چیرۆکێ دەست پێ بکەم ئەگێڕنەوە ئەڵێن کەسێک لە ناو بەلەمێکا لە ناو دەریایەکا گیری خواردووە. کە گیری خواردووە ئیتر خوا خوایەتی بە حاڵ شتێکی دەست کەوێ و دەربازی ببێ. پاپۆڕێ نزیک ئەبێتەوە. کاتێک کە پاپۆڕەکە نزیک ئەبێتەوە ئەمیش دەست بەرزەکاتەوە جل و بەرگ بەرزەکاتەوە بۆ ئەوەی دەربازی کەن. ئەوانیش کە نزیک ئەبنەوە لێی ئەڵێن چیت هەوێ؟ ئەڵێن وەڵا نەجاتم بەن چیم هەوێ یانی من خەریکە لێرە لەناو ئاوەکە ئەخنکێم. ئەوانیش ئەڵێن بە مەرجێ تۆ بکەین بە پاشای خۆمان. ئەویش بە هەموو شتێ ڕازییە. چی لەوە باشتریش؟ لەوە باشتری تۆ پاشا بی؟ وەڵا ئەیهێننەوە کە دەگەنە دوورگەکەی خۆیان سەیرەکەن هەرچی خەڵکی ئەو دوورگەیە ئەوەتا لە ناو شارە. پێی سەیرە. تومەز ئەم دوورگەیە کاتێک کە پاشا کۆتایی دێ یاسایەکیان هەیە تۆ بۆت هەیە یەک ساڵ پاشا بی. ئەتبەن لە دورگەیەکی کە فڕەت ئەیەن ئەو دورگەیە هیچی تیا نیە هەندێکی وشکاییە هەندێکی دارو درەختە ئەمەنە پاشماوەی پاشا کۆنەکان لەو ناوە کەوتون خەریکە زیڕەیەکەیت مش پێی سەیرە ئەو خەڵکە کۆبۆتەوە تو مەزە لای ئەمان یاساکە وایە کەس نابێتە پاشا چونکە ئەزانێ دوای ساڵێک ئەوە دەرئەنجامەکەیەتی لەبەر ئەوە عادەتەن کۆتر هەڵەیەن لای ئەمان کەوتە سەر شانی هەر کەسێکەوە ئەبێتە ساڵێ پاشا. هیچی پێی خۆش نیە پاشا بێ ئەمیش بەلایەوە نۆرماڵە لە مردن نەجاتی بۆ کە ئەچێتە ئەوێ دوای ئەوە دوای چەند ڕۆژێک کە هۆشێک ئەکاتەوە پرسیار لە وەزیر ئەکا جەنابی وەزیر بۆش ئەو هەموو خەڵکە هەیە بۆ کەس نابێتە پاشا وتی ئەخر شتێک هەیە تۆ نایزانی تۆ یەک ساڵ پاشای دوای ئەوە فڕەت ئەیین. وەکو ئەم ئاهەنگە چۆن ئەو پاشایەمان بەڕێ کرد ئاواش تۆ بەڕێ ئەکەین. ئەی باشە دوای ماوەیە بە وەزیری وت ئەی توخوا بۆ کوێم ئەبەن شوێنەکەم پیشان بەن. وەڵا پاپۆڕێکیان ڕێ خست و بردیان بۆ ئەوێ. سەیرەکە چ وەزعێکە لەوێ. کە گەڕایەوە وتی ئادەی پێم بڵێن من چەنێک مووچەم هەیە لەم ساڵە؟ وەڵا مانگانە ئەوەنەت هەیە، ئەوەنە نەسریەت هەیە، ساڵێک ئەوەنەت هەیە. ئەویش دێت ئەگەڕێ بە دوای کۆمەڵێ کرێکاری بە بازووی بە توانا. بە بەلەمێکی باش ئەیاننێرێ بۆ ئەوێ. هەرچی پارەی هەیە هی ئەم ساڵە هەمووی کۆ ئەکاتەوە. مانگێکی ئەمێنێت پێڵێن پاشا گیان مانگێکت ماوە ئیتر ئاگادار بە. پاشاکانی تر ئیتر تۆزێک ئەها وەزعیان خراپە بوو. ئەم نۆرماڵ بوو. دوو هەفتەی ئەمێنێ پێی ئاگاداری ئەکەنەوە، هەفتەیەکی ئەمێنێ ئاگاداری ئەکەنەوە، سێ ڕۆژی ئەمێنێ ئاگادار، ئەخیر ڕۆژ ئاگاداری ئەکەنەوە ئەم هەر هیچ لە خۆی خۆی نەگۆڕاوە. ئەو ڕۆژەی کە ئیتر خەڵکەکە خواحافیزی ئەکا بۆی پاشایە کۆتایی بێت و پاشایە بێت چی ئەکات؟ ئەم هەر ئاساییە ئەیبەنە ئەوێ سەیرەکەن مەملەکەتێکی ترە. پڕە لە خانووی جوان، ڕووباری بۆ دروست کراوە، باخ و ئاوادانی کردووەتەوە. ئەوانیش پێیان سەیرە، باشە ئەمە هەمان دوورگەیە کە ئێمە دێین بۆی؟ ئەڵێ بەڵێ، من لەم ساڵە وازم لە خۆشیەکانی ئێرەم هێنا، بیرم لەوە کردووە کە داهاتووەکەم ئەبێ چۆن بێ. من لێرە ساڵێک ئەبووم بە پاشا، بەڵام لێرە ئەبێ هەتا هەتایە پاشای خۆم بم. ئەیگێڕنەوە تەبعەن بۆ شوێنەکەی خۆی و ئەیکەن بە پاشایەکی بەردەوام. ئەمە پلانە. چۆن مرۆڤ بتوانێ لە واقعێکی ئا ئێرە من ئەمەوێ بگەمە شوێنێکەوە. کە ئەمەوێ بگەمە شوێنێکەوە چۆن ئەگەمە ئەو شوێنەی کە من ئەمەوێت. زۆر کات ئێمە کە قسە لەسەر پلانەکەین زۆر حەیفە بەڕاستی لە وڵاتی ئێمە ئەگەر مناڵێک خوێندکارێکی زانکۆ خوێندکارێکی ئامادەیی ئەگەر پلانی ساڵێکی نووسیبێتەوە لە ماڵەکەی خۆیا لە پەنای بێدەکەیە لە پەنای ئاوێنەکە دای نابێ پوری دێ بۆ ئەوێ خاڵی دێ مامی دێ گاڵتەی پێ ئەکەن کە حەیفە بەڕاستی چونکە ئێمە بمانەوێ و نەمانەوێ کۆنفیشۆس ئەڵێ ئەبیستم بیرمەچێتەوە. ئەبینم بیرمەکەوێتەوە کاتێکیش کە پراکتیزە ئەکەم ئەوجا بابەتەکانم لا جێگیرەبی من ڕۆژانە ئەگەر ئەم پلانەم لەبەرچاوا بێت باشتر نییە لەوەی کە هەموو کاتێک پشت بە مێشکی خۆم بەستم یعنی ئێمە کە لەو کتێبانەی کە من لەم ڕۆژانە ئەم خوێندەوە هێشتا تەواوم نەکردووە دکتۆر ئەحمەد نووسیەتی پیاوێکی میسڕیە بە عەرەبی نووسیەتی، کیف نخسر حیاتنا. ئاخر ئەم عنوانە عنوانێکی زۆر ناهەمواری نێگەتیفانەیە، چۆن ژیانی خۆمان لەدەست بدەین. کەس حەزەکا ژیانی خۆی لەدەستدا؟ ئەڵێ بۆ نمونە بەیانی من کە هەڵەسم لە خەو مۆبایلەکەم تەوقیت کردووە سعات حەوت هەستم باشە چونکە هەشت من ئەبێ لێرە بم تۆ ئەبێ لێرە بی بەس کە لێ ئەیاڵی کورە با دە دەقەیکە بخەومەوە. کە ئەخەویتەوە موبایلەکە تۆزێ کە لێ ئەیاتەوە تو جارێکی تر ئەیگوژێنیتەوە چ ڕۆژێک دەست پێکەی ئەو ڕۆژە بە ڕۆژێکیش پرس پەلەپەل ناڕازی تووڕە دواکەوتوو محاسبەت ئەکەن ئەمە هەمووی کاریگەری لەسەر پلانی ڕۆژەکەت هەیە یاخود نیەتی؟ بێگومان هەیە. لەبەرئەوە زۆر زۆر گرنگە ئێمە کاتێک کە باس لە کاری بەڕێوەبردن ئەکەین، کاری بەڕێوەبردن بمەوێ و نەمەوێت چوار خاڵی بنەڕەتی هەیە. یەکەم پلانسازییە، دووهەم ڕێکخستنی پلانە، سێهەم ئاڕاستەکردنە، چوارەم چاودێریکردنە. ئەگەر من ئا ئەم چوار خاڵەم نەبێ لە کاری ڕۆژانەی خۆما ئیشەکانم ئەڕوات. ئێمە زۆر کەس ئەناسین هەر لەم شاری سلێمانیە لەوانەیە لە حەیاتیا پلانی نەبووبێ سەرکەوتوو بووە یان سەرکەوتوو نەبووە ئەکرێ سەرکەوتوو بووبێ چونکە هەمیشە ئەو کەسانەی کە سەرقاڵی زانستی بەڕێوەبردنن ئەڵێن پلان لە ساسی کارەکانت باشتر ئەکات. باشە دکتۆر باسی پلانمان کرد ئەمە گرنگی پلانە باشە ئەی دانانی پلانەکە و ئەنجامدانی پلانەکە کە بۆ ڕۆژی دوای ئەوە من پلانێک شەو دای ئەنێم ئەڵێم بۆ سبەینێ ئەمە ئەکەم باشە سبەینێ زوو هەڵەسم ئەوە ئەکەم بەرنامەکانم بەم جۆرەیە بەڵام جێبەجێکردنەکەی و دانانی پلانەکە ئاسانە؟ کاک ڕەوەند پێش هەموو شتێ ئێمە کاتێک کە ئەمانەوێ بۆچی پلان دابنێین؟ یانی ئەبێ ئەمە لای من و تۆ وازح بێ، مەعلووم بێ، لای بینەری ئازیز وازح بێ. من بۆچی ئەبێ پلان دابنێم؟ باشە کە پلانم دانا، یەکەم خاڵ من دەروونییەن دەست پێ ئەکەم. کە من پلانم دانا، تخوا ترسم کەم نابێتەوە؟ دوودڵیەکانم کەم نابێتەوە؟ ڕاڕاییم کەم نابێتەوە؟ باشە توانای بڕیاردانم باشتر نابێ؟ ئەزانم چی ئەکەم ئەزانم بەرەو کوێ ئەڕۆم. کابەتەی یەکەم شت من کە دەرباز ئەبم بە پلان دانان دەروونێکی ئیسراحەتم هەیە ئەسڵەن من یەکێ لەو پێناسانەی کە ئەیکەم کاک ڕەوەند بۆ ئاسوودەیی ئەزانی چیە؟ ئەڵێم ئاسوودەیی یەعنی بڕیاردان. کە من بڕیارم دا خاوەن پلان بم، ئەو کاتە بڕیارەدەم خاوەن خۆ بم. بۆ نموونە هەموو کارەکان من ئەتوانم تەوزیعی کەم بە چوار بەشەوە، کە من ئەڵێم من بەخوا هی خۆشم نییە، یانی مەبەستم لەوەیە کە لە لەم زانستی ئیدارە و گەشەپێدانە کە بینیومە هەموو کارەکان چوار جۆرن. لەم چوارەش بەدەر نییە. کارێکی گرینگە و پەلەیە. کارێکی گرینگە و پەلە نییە. کارێکی گرینگ نییە بەڵام پەلەیە. کارێکە نە گرینگە و نە پەلەیە. ئێستا من دانیشتووم بەڕێزت تێلێکم بۆ ئەکەیت. باشە؟ ئەمە پەلەیە. بەس ئایا گرینگە؟ ها؟ لەوانەیە تۆ خۆت بەتاڵ بی بڵێ با من لەگەڵ ئەرسەلانە تۆزێ قسە بکەم و کاتە بەرمە سەر خۆم. باشە ئەکرێ من دوو سەعاتی خۆم بە تۆ ببەخشم؟ ناکرێ. باشە من لەم چوار شتە ئەبێ تەرکیز لەسەر چ شتێ بکەم خاتوو سەحەر؟ ئەوەی کە گرنگە و پەلەیە. گرنگە و پەلە نییە. ئەها پەلە نییە. پەلە نییە. گرنگە من ئامانجەکەم دیارە. دەزانم چۆن کاری بۆ ئەکەم. دەزانم شتە بچووکەکانیش بکەمە خزمەتی ئەوە کە وایە. بەڵام بۆ نموونە سەیری بەرنامە کردنیەکە ئەمە لەوانەیە گرنگ بێ بەس پەلە نییە. وایە ئەتوانم دوای سەیری کەمەوە. ئەتوانم لای خۆم لە شوێنێکا دای بنێم. بەڵام ناکرێ من کاتە کارە پەلەکان چونکە یەکێک لە یاساکانی ژیان ئەوەیە ژیانی ئێمە ئەوە نییە هەمووی شتی کوت و پڕ و پەلە پەل و ڕاکردن بێ. ژیانی ئێمە بە هەنگاوی جێگیر ئەڕوا بۆ ئامانجێکی جێگیر ئەڕوا. کاتێک کە ئێمە قسە لەسەر پلان ئەکەین بەڕێزان یەکەم شت وتم من گرینگە بزانم بۆچی پلان دائەنێم. کاتم بۆ ئەگەڕێتەوە، شوێنم بۆ ئەگەڕێتەوە، مەسرەفم بۆ ئەگەڕێتەوە، سترێسم نامێنێ، دەزانم چی ئەکەم، یانی ئەمە یەکەم خاڵە. دووهەم خاڵ کە گرینگە بۆچی پلان؟ ئەزانن لە جیهانا 17 قوتابخانەی پلان هەیە؟ کە بەخوا من ئەمەی کە دوێنێ خاتوو ڕۆزا تەلەفۆنی بۆ کردووم من سیمینارێکی شەش سەعاتیم هەیە لەسەر پلان یانی بە خول ئەیڵێمەوە یانی شەش سەعاتی ڕێکمان پێچ ئەگەر PowerPoint و کۆمپیوتەرەکەم پێ بووە ئێستا یەک لە قسەمان لەسەر ئەکرد مەبەستەکە ئا لێرایە باشە مەعقولە حەڤە قوتابخانە هەبێ بۆ پلان من یەکێکیان نەزانم چییە هەر ناوی نەزانم نەزانم بۆچی دانراوە. دوو جۆر پلانی سەرەکی هەیە، پلانی ستراتیجی تاک لەگەڵ پلانی دامەزراوەکانە. من یاخود تاکم یاخود لە دامەزراوەیەکەم. کەواتە بێ بەم ئاڕاستەیشا شتێ بزانم، بەم ئاڕاستەی تریشا شتێ بزانم. ئەو پلانەی کە خۆم دامناوە چۆن لە پلانی دامەزراوەکەی خۆما جێی ئەکەمەوە. چۆن بتوانم هەردووکیان بە یەک ئاڕاستە بەرم کە خزمەتێ بە خۆم بکەم و خزمەتێکیش بە دامەزراوەکەم بکەم. کەوابێتە گرنگە من بزانم من ئەم یەکێک لەم پلانانە لە ژیانی ڕۆژانەی خۆما بەکار بهێنم. من ئەگەر پلانێکی زۆر بچکۆلەتان بۆ باس کەم کە زۆر باوە لە سا 83 دامەزراوەکان بەکاری ئەهێنن هەرچەنە من لەگەڵ ئەوام ئەم پلانە بۆ تاکە کەس باش. چونکە پلانی دامەزراوە ئەگەر جارێکی تر گونجاو بوو قسەی لەسەر ئەکەین مەودای فراوانترە، کاتی فراوانترە، پێویستی بە دید و پەیامە، پێویستی بە بوجەیە، پێویستی بە دیاریکردنی ساڵەکانە. بەڵام ئێستا من ئەمەوێ تۆزێ بە کورتی بچمە سەر SWOT. SWOT. SWOT ئەم چوار پیتە کە دانراوە هەروا دانەنراوە. S خاڵی بەهێزی خۆت بدۆزەرەوە. W خاڵە لاوازەکانت. O دەی چی ئەکەیت ئەو هەلانەی یەتە بەر دەستەوە. باشە ئەی تیەکە بۆ چییە؟ ئەو ترسناکیانەی کە ئەگەری هەیە ڕووبەڕووی تۆ بێتەوە. کەوابێتە من ئەگەر پلان دابنێم یەکێ لە شتەکان کە زۆر زۆر گرنگە لێرە یەکەم خاڵ کە یەتە بەردەستی منەوە چییە؟ خاڵی بەهێز و لاوازەکە نییە کەواتە بێ خۆم بناسم ئەبێ چاک خۆم بناسم خاتوو سەحەر کاک ڕەت گرنگە من و تۆ من و ئێوە بزانین خاڵی بەهێزمان چییە. زۆر کات لەوانەیە خۆم و خۆت نەتوانین دیاری کەین. بەس خۆ خەڵکێک هەیە ئەتوانێ بۆمان دیاری کا. لەوانەیە ئێمە پێمان عەیب بێ بە خەڵک بڵێین ئادەی خاڵە بەهێزەکانم پێ بڵێ خاڵە لاوازەکانم. بەس باوەڕم پێ ئەکەی ئەزانم. من کاتێک کە خەڵک هەیە بە من ئەڵێت ئەم شتەت باشە، ئەم شتەت جوانە، بەردەوام بە لەسەری، کاتە خاڵی بەهێز. جا. دکتۆر کێ ئەوەنە شانسی هەیە ڕاوێژکارەکەی بەڕێزت بێت؟ سوپاس دەکەم خاتوو سەحەر. بەڵام مەبەستەکەم لێ کاتی واش هەیە پێم ئەڵێن وەڵاهی ئەمەت نەکردایە باش بوو. کەوابێتە هەر من ئەشتوانم ئەگەر هەر ئەوەندە لە نۆتی مۆبایلەکەما بێ لە وەرەقە و قەڵەمێکا بێ جار جارێ ئەمانە بنووسم. ئەمە زۆر زۆر گرنگە من لێرە چیم بۆ دەرئەکەوێ خۆ من ناڵێم بڕۆ سەت خاڵ بنووسە دە خاڵ بنووسە دائیمەن دائیمەن زۆرترین خاڵ بنووسی سێ خاڵ ئەنووسی. کە ئەبێ پەیوەندی بە پلانەکەشەوە هەبێ وایە دکتۆر؟ ئەی من کاتێک کە قسە لەسەر ئەمە ئەکەین پەیوەندی بە ژیانی خۆمانەوە هەیە ئەمە کاتێک کە من شتێک وەسف مەکەن ئایا ئەو شتێک کە ئەچێتە خانەی پیا هەڵدان و وەسفەوە پلانی من بەهێزەکا یاخود بەهێزی ناکا کاتێک کە بە من ئەڵێن تۆ لە پسپۆڕی خۆتا شارەزایت. باشە کە من لە پسپۆڕی خۆما شارەزا بووم هەلی کارم زۆر ئەبێ یان هەلی کارم زۆر نابێ؟ پەیوەندیەکانم باش ئەبێ یاخود باش نابێ؟ ئەها کاتە یەک خاڵمان کرد بە سێ خاڵ. لەبەر زۆر کات ئەو کەسانەی کە لە پلانسازیە قسە ئەکەن بە تایبەتی ئەم دوو خاڵەیان خاڵی بەهێز و خاڵی لاواز ئەڵێن خاڵی ناوەکیە. ئەو خاڵانەیە کە پەیوەندی بە کێوە هەیە بە ناخی خۆمانەوە هەیە. بەڵام. ترسەکان زۆرکات لە دەرەوە دێن. من لەوە ئەترسم بۆ نمونە بەڕێزان زۆر کەس خەڵک بە ئێمە ئەڵێ بیرۆکەکانی خۆت بە خەڵک مەڵێ بۆ؟ یاخود کەسەکە بیرۆکەکەت ئەدزێ یاخود ئەڵێ کورە بە تۆ ناکرێ واز بێن. سارد دەکاتەوە. سارد دەکاتەوە. نا نەڵم بچووکترین شت کە ئێمە قسە لەسەر پلان ئەکەین بەس تۆ بڵێ من پلانی هەفتەیەکم هەیە. یەعنی کۆمەڵێ ڕێگر ئەخاتە مێشکی تۆوە کە تۆ خۆت بیرت لێ نەکردۆتەوە. کاکە چۆن هەفتەیەک پلانت دانا؟ ئاخر وڵاتی ئێمە جێگیر نییە، ئاخر مووچە لە کاتی خۆیان نادرێ، یانی ئەمەندە شتت بۆ ئەدۆزێتەوە تۆ سارد دەبیتەوە. بەس یەک هەفتەش تۆ کوڕانە کچانە تەتبیقی کە، پراکتیزەی کە یەک هەفتە یەک هەفتە بزانە ئەو هەفتەی کە کردووتە لەگەڵ ئەو هەفتەی کە نەتکردووە چەنێ گۆڕانکاری هەبوو؟ لەبەر زۆر گرنگە من لێرە ئەوەم بۆ دەرئەکەوێ بەڵێ کۆمەڵێ شتیش هەیە کە ترسە زۆر کات ئەم ترسانە دەرەکین یاخود کۆمەڵێ هەلی جوانە من ئەم پەیوەندی کە گەڵ ئێوەی بەڕێزا هەمە ئەتوانم سوودی لێ ببینم یاخود نەیبینم؟ ئەتوانم. ئێوە کەسێکی ئیعلامین لە سۆشیال میدیا بەقوەتن ئەتوانم بڵێم ئادەی کاکە با من لەگەڵ ئێوە بەرنامەیەکم هەبێ با من بێم ڕیکلامێ لەگەڵ ئێوە بۆ نمونە ئێڵێم یاخود یانی من کۆمەڵە پەیوەندی ترم هەبێ لەوانەیە برایەکم هەیە کۆمەڵە پەیوەندی هەیە لە شوێنێکە ئەتوانم ئیسفادەی لێ بکەم هاوڕێیەکی کۆنم هەیە کە ئەتوانم ئیسفادەی لێ بکەم لەبەرئەوە زۆر زۆر گرنگە من بێم لێرەوە بیر لەوە بکەمەوە ئەم پلانەی کە من دامناوە خۆ ئەوە نییە بڵێم لە فەزایەکی خەیاڵییا دامنابێ بۆ کەسێکم دانابێ کە ئەم کەسە وەکو ڕۆبۆت وەکو پێست تۆزێ پێش ئێستا باسی لە زیرەکی دەستکرد دەکرد لە ئەو وڵاتە وا بوو ئەمانە بوو کە زیرەکی دەستکرد هەموو کایەکەی منی گرتبێتەوە من لەگەڵ کەسێکا ڕەفتارەکەم سۆزی هەیە خەمی هەیە پەژارەی هەیە ژیانی قورسە بەڵام من لە بەینی دوو شتاین باشە من ئەگەر هەم بێ باشترم یاخود نەم بێ باشترم لەبەرئەوە زۆر زۆر گرنگە من لێرە ئەوەم دەست ئەکەوێ من کە یەکەم خاڵ وتم گرنگە من خۆم بناسم، دووهەم خاڵ من لە کوێام؟ ئێستا من لە کوێام؟ ئەی ئەمەوێ بگەمە کوێ؟ ئەی چۆن ئەگەمە ئەو شوێنە؟ ئەی بێ من بێم کاتێک کە پلان دائەنێم ڕێڕەوە بچووکەکان چی بۆ دابنێم؟ بۆی لەلام قورس نەبێ، لەلام ناڕەحەت نەبێ. نەبوونی پلان نابێتە هۆکارێک کە کەسانی تر، کەسانی دەرەکی، هاوڕێتە، کەسی نزیکتە، هەر کەسێکی ترە، ئەو پلان بۆ ژیانی تۆ دابنێ ئەو دەست خاتە ژیانی تۆ کە تۆ ئەبێ ئەم شتە بکەیت. کاک ڕەوەند ئەسڵەن نەبوونی پلان تۆ ئەبیتە پرۆژەیەک لە پلانی خەڵک یانی ئەو کاتە خەڵک بەکارت دەهێنێ تواناکانی تۆ بەکار ئەهێنێ وات لێ ئەکا کە تۆ زۆر کات لەبەری ئیحراج نەبیت چونکە ئێمە یەکێ لەو کێشانەی کە هەمانە پیاوێک کتێبێ زۆر جوانی هەیە باسی نەخۆشە دەروونیەکان ئەکا. خۆی فرۆید کتێبێکی هەیە بە ناوی التحلیل النفسی، ئەم نووسیوێتی التحلیل النفسی الفوری، دکتۆرێکی خۆی دەروونیە پیاوێکی ئەمریکیە، ئەم پیاوە باسی سەد نەخۆشی ئەکات، ئەڵێ زۆر کات ئێمە ئێمە بۆ نموونە ڕوومان نایە بچینە لای ئێستا بۆ نموونە ئەمان توانی بچینە لای دکتۆرێکی دەروونیە بڵێن ئێمە کاکە ناتوانین لەسەر پلانەکانمان بەردەوام بین، بەس باشە بۆچی ناچین ئێمە؟ زۆر کات لەبەر ئەوەیە کە ناچم من خۆم بۆ خۆم ئەڵێم چی باشە تۆ من نەخۆشی دەروونیم ناڕۆم ئەی باشە کە خاتوو سەحەر بزانێ ئەرسەلان چووەتە لای دکتۆرێکی دەروونی و چیم پێ ئەڵێ ئەها. لە پەنای عیادەکە خۆمە شارمەوە کە ئەچمە ژوورەوە بۆی کەس نەمبینێ. جا لەبەر ئەوە من بمەوێ و نەمەوێ زۆر کات باوەڕم پێ ئەکەیت پلانی خۆم واز لێ ئەهێنم لەبەر پلانی خەڵک. ئەگەر خۆم خاوەن پلانێکی جێگیر نەبم دیاریم نەکردبێ بۆ نموونە من بۆ نموونە دیاریم نەکردووە لەم شەش مانگا چی بکەم لەم ساڵا چی بکەم ئەی بە دوو ساڵی تر ئەگەمە کوێ ئەو کاتە تۆ سەیرەکەی دوو ساڵ لە تەمەنی من ڕۆشتووە لە باشترین کاتما لە بەهێزترین کاتما بۆ کێ بۆ خەڵکی تر. دکتۆر ئێمە یەک کێشەی گەورەی تریشمان هەیە تەممەڵی. ئێمە زۆر جار لەوانەیە حەزمان بۆ کارێک هەیە وەکو پلان دامان ناوە ئەچین ئیمکانیەتەکانی دابین ئەکەین بە قسەکەی جەنابت خاڵە لاواز و بەهێزەکانی خۆم دیاریەکەم هەموو ئەمانە قسەیەکی زۆری لەسەر ئەەکەم دروشمەیەم ئەوە من بە تەمام فڵان کار بکەم بەڵام لە کۆتاییە هەر ئەڵێم باشە لە بەیانیەوە دەسەکەم پێ لە شەمەوە دەستی پێکەم ئا ئەم تەمەڵیەمان چۆن چارەسەری کەین؟ من بەخوازم دوسێ ساڵ لەمەو پێش کوێم بۆ بابەتێکی تارق سوێدان ئەگرت دوو سەعاتێک بوو چۆن تەختیکی ڕۆژانی خۆت دانێی یەک وشەم بیرە کە ئەو باسی ئەکرد یانی ئەم وشەی من نییە ئەو بە عەرەبی وشەی ڕفقی بەکارێ هێنا بەڵێ. ڕفق یانی نەرمونیانی بەس ئەو بەو مەبەستە بەکاری نەهێنا ڕاء ڕەغبە ڕاء ڕەغبە حەز یانی یەکێ لەو گرفتانە خاتوو سەحەر ئەوەیە ئەم ئیشەی کە من و تۆ تەئخیری ئەکەین حەزمان لێیەتی تۆ زۆر کات لەگەڵ کوڕێکی گەنجا ئەبێتە گفتوگۆت لە زانکۆیە لە ئامادەییە ئەڵێی بۆچی ناخوێنی بۆچی هەوڵ نادەی سەرکەوتوو بی ئەو بە تۆ ئەڵێ ئەی باشە ئەوانەی کە خوێندویانە و بڕوانامەیان هێناوە گەیشتوونەتە کوێ؟ یەکسەر وات پێ ئەڵێ باشە کەواتە ئێمە ئەکەوینی بەینی دوو شتەوە باشە تو ئەبێت بیر لە ژیانی خۆت کەیتەوە یاخود نابی 100% خۆ باوکت دایکت تا کوێ تۆ ئەژیێنی بەیانی دووباین تۆ نابێ خاوەن خێزانی خۆت بی بەرپرسیارەتەکانت زیا ناکا خۆ لە سنوورێکا تۆ ئەتوانی ئازاد بی ئەی دوای ئەو ئازادیەکانت بەدەستی خۆت نییە. باشە کەوابێتە من ئەبێ بەدوای ئەوە بگەڕێم حەزەکانم و گیرفانم لەیەک نزیک کەمەوە. ئەم دوو شتە چۆن لەیەک نزیک ئەکەمەوە؟ هەرچەنە لە عەرەبییا ئەمە پێی ئەوترێ میهنە و هیوایە. من چۆن بتوانم؟ کەوابێتە من ئەبێ بەدوای ئیشێکا بگەڕێم ئەم ئیشە حەزیشم لێی بێ و بتوانم کاتی پێ ببەخشم. ئێستا بۆ نموونە. کۆمەڵێک گەنج بڵێ وەرە هەڵمەتێکمان هەیە دار ئەچێنین لە ئەزمەڕ دێن یاخود نایەن؟ بەس ئەگەر بڕۆ بڵێ وەرە دەرسێکت هەیە لە کلاسەکەی خۆتا بیڵێرەوە باسی دارچاندن بکە ئەیکا یاخود نایکا؟ ئەمەیان ناکە بەس ئەمەی تریان ئەکا. ئەی باشە کەوابێتە من چۆن بتوانم ئەم حەزە وا لێ بکەم لەگەڵ پیشەکەی خۆیا بگونجێت؟ ئەمە زۆر گرینگە. من کاتێک کە پلانێک دائەنێم پلانەکەی من ئاوا نەبێ خاتوو سەحەر هەمووی ئیش کردن ئیش کردن ئیش کردن ئیش کردن ئەی نابێ لەو نێوەبەندا کۆمەڵێ شتی خۆشیشی تیابێ کۆمەڵێ شتی تیابێ بەردەوامیم پێ بدات کۆمەڵێ کاتی تیابێت کە ئەم کاتانە حەزەکانی من زیاتر بکا. کاتێ دکتۆر ئەم حەزە چۆن دروست دەکرێ با وا بڵێین. ئەم حەزە کۆمەڵێک گرفتمان هەیە ئێمە بە جدی جارێک ئێمە وەزعە ئابووریەکە بە تایبەتی وای کردووە لەم دە ساڵەی کۆتاییە وای کردووە باوک و دایکەکانمان زۆر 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 ئیش لەسەر ئێمە ئەکەن تۆ دیقەتتان نەداوە هەموومان ئەمانەوێ مناڵەکانمان دکتۆر بن هەمووی شەڕیەوە ناکا ئێ باشە هەموو دکتۆر بووی خەڵک چی بکا باشە بەس بۆچی ئەمانەوێ دکتۆر بێ ئێمە بەس بۆ ئەوە ئەمانەوێ هەلی کاری تا ئێستا باشترە هەلی کاری باشترە هەر ئەو زیرەکیە دەستکردە باوەڕم پێ ئەکەن هەفتەی پێشوو بوو سەیری ڤیدیۆیەکمە کرد لەوانی 3000 پیشە نەمێنێ لە ماوەی دە ساڵە لە ماوەی دە ساڵە زۆربەی ئیشەکانی ئێمەش بانی دوو بانی ئەکرێ. ڕکابەر بۆ ئێمە دروست بووە بۆ پزیشکەکان دروست بووە هونەرمەندەکان دروست نەبووە. من ئەڵێم بۆ کەسمان دروست نەبووە بۆ؟ چونکە هیچ کەسێک نابێتە سەحەر هیچ کەسێک نابێتە ڕەوەند هیچ کەسێک نابێتە ئەرسەلان ئەو کۆپی منە بەس کە کۆپی منە ئایا سۆزی منی پێدراوە؟ ئایا دانایی منی پێدراوە؟ ئایا خۆشەویستی منی پێدراوە؟ ئایا ڕەفتاری منی پێدراوە؟ ئایا زمانی جەستەی منی پێدراوە؟ نە بەخوا. کۆمەڵی داتای پێدراوە. کابەتە لیرە زۆر گرنگە. من بیر لەوە بکەمەوە. داوای لێبوردنەکەم ئایا تایبەتمەندی ئەم کەسەی من چ جۆرە تایبەتمەندی هەڵئەگرێ؟ حەزەکانی ئەم چ شتێک هەڵئەگرێ؟ نەک ئەو حەزەی من لە من کاتی خۆی ویستوومە ببم بە شتێک نەمتوانێ ببم کاک ڕەوەند ئێستا شەڕی ئەوەیە کە مناڵەکەم ببێ ئەمە بەڕاستی گرفتە یانی ئەبێ لە بەها پەروەردەییەکانی ئێمە، لە مۆڕاڵەکانی ئێمە فێری ئەوە ببین حەزی مناڵەکانی خۆمان بدۆزینەوە. لە مناڵییەوە بۆیان بنیات بنێین، بۆیان بەردەوام بکەین. ئەمە وامان لێ ئەکات کە ئەم مناڵەش بەیانی دووبەیانی بە مەزاجی من، بە مەزاجی کۆمەڵگا، بە پێی ئەو عەقڵیەتە ئیش ناکات. دەزانێت چ پلانێکی هەیە، چ بەرنامەیەکی هەیە. من ئەگەر هاتوو لە ئەساسا ئەم شتانەم بۆ کرد، باوەڕم پێ ئەکەیت؟ ئێستا ئێمە زۆر کات وامان لێ هاتووە، باوەڕم پێ ئەکەیت مناڵەکانی خۆمان ناوێرین بنێرینە هیچ شوێنێکەوە. لەبەر دوو ئاڕاستە. یەکەمیان ئەڵێین بە قورعان نازانێ ڕەفتار کا لەگەڵ خەڵکا، چونکە پەیوەندییەکمان بۆ دروست نەکردوون. تۆ دیقەتی کەسێکت داوە گەورەیشە ماشاءاللەی لێ بێ چۆن و چاکیەکی نازانین وەڵا باش وەڵا بدواتەوە ئەوەنە نەچۆتە ژینگەیەکی باشەوە. دووەم شت زۆر لێی ئەترسین. زۆر گەورەیە ئێمە هەر لێی ئەترسین بکەوێتە هەڵەیەکەوە وایە وانە ئەدی تۆ با تۆزێ دەستی لەبەرەڵاکەین تۆزێ ڕێگەی پرۆژەکانی بدەین ئێمە یارمەتی دەربین ئێمە بەڵێ گرنگە من لە قۆناغی لە قۆناغەکانی ژیانما پلانم هەبێ بۆ مناڵەکەم بەس کە گەیشتێکە تەمەنێکە و کە هەستی بە خۆی کرد ناکرێ من هەر دەستم پێوە بێ پێویستە کە ئیتر ئەو دەستی بە منەوە بێ بەینی خۆمان بێ بۆ چونکە گەنجی ئێستا باوەڕم پێ ئەکەن لە من زیرەکتر. ئەمە سەد دەر سەدە بەڵام تۆزێک ئێمە ئاگامان لە ڕەفتارەکانمان بێ لەگەڵیانە. زۆر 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 خۆشحاڵ بین زۆر گیان. سپاس بۆ تۆ سپاس بۆ ئامادە بوونت. سەرکەوتوو بن.